نوروز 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 جشن و پیرۆز بێ دیاری من بۆ یاران ژیان و گوڵێکی بەسۆز بێ پیرۆزە نەورۆز لە هەموو کورد و کوردستان پیرۆزە جەژنی نەورۆز لە خزم و دۆستان پیرۆزە جەژنی نەورۆز لە یاران و دۆستان ئەوە نەورۆز دەڕازاوە جوانە دەشت و دار من چۆن دەبێ نەچەم بۆ دیداری دلبار تەنیامە تەنیامە تەنیا بە تەنیا ماوەم بۆ دەشت و داری کوردستان دەکوڵێ هەناوەم نەورۆزە نەورۆزە نەورۆز جەژن و پیرۆز بێ دیاری من بۆیەوە گوڵێ چی پەرسۆز بێ ئەو گۆرانە پێشێشە بە هەموو کورد و کوردستان بە هەموو ئازیزان دۆستان هەواداران تەبەیی تازە دەمنا و دوو چەند خەتا و چەند لێرە لەگەر ئاوادەکەشە تازە لەم تەرتیب کرد لە سەداوەکاری برادەران و دۆستان و خەڵکیشی زۆر هیوادارم بێتە جێگە ڕەزامەندی هەر هەمووتان پەسەندی بکەن ئینشەڵڵا شتێکی جوان دەردەسی